بینران و بیسرانی عزیزی کوردکان علاو کاتو همو کاتکتان باش پازدی ریبندان و اتین و خزمتان لا درجه رومال کردنی دوخی استای روژالاتی کردستان و ایران لا رومالیم جارده سه بابتی گرینگ من لبرچاو گرتو بو ایوا یکمیان بزانین دوخی استای نوخوی ایران بتایبتی روژالاتی کردستان چون و خوپشندانکان هاو کات لگل بر روچونی بون حکومتی کانی کمار اسلامی لچه دوخی اگدایا و جالوا راستو خو تقکردنی هزکانی کمار اسلامی لا چاوی خلق لا چاوی هاولاتیانی خو پیشندر و نارازی بچه شوه ایک بوا چون که رکراوی مافیم رو ویران لا او باره و لو پیوندیه دا راپورتی که بلاو کردو تاو باسی لو کردو که ام هاولی هزه سرکوت کرکانی رژیم بشوه سیستماتیک و آمانجدار بوا و هر وها رکراوی گمان که رکراوی که نیو دولتی و پرسکانی به نسبت کمار اسلامی لما ویده معنوی یا نمانوی او رژیم بوا را پرسی که لخلق کردو که زیادر لسطا هشتای خلق دنگیان باودا و که کمار اسلامی برواتو نمیند هر لم پیوندی و لم باره و زور برز که رفیق حسین پناهی سالکی سیاسی لرگ اسکایپ و لگل منو ده چین لی برزیان با تاوتو کردن و لکدانوی بابتکان کاک رفیق او کاته تان باش سپاس بوی که لگل منه او کاته ایوش باش و عرضی سلام هی لخزمت ایو و هر وحا بینرانی برزی برنامه کشتان و لخزمتان نر بشین بالی رو دست پیب کنی کاک رفیق هاو کات لگل برواسونی بون حکومت یکانی کمار اسلامی بون منوکو دی فجر ل ایران و لکردستانیش تنانت ابینین که خو پیشندن اون رضایتی در برینکان چالک یکانی هاولاتیان بدجی کمار اسلامی بردوامه پیم خوش ایو وکو چالک یکی سیاسی که بدواده چون تن با بابتکان هیا رای خودتان به نسبت چالاکی کن و نارضایتی در برینکان خلق لعیست دا بس کن بله وکو بخوشتن ازانن و چوار منگ بسر شورش جینا تی دا پرید دیاره ممکن لحال وزعی امرو بطیبتی امرو جو حفتکانی را بردودا شورشک گروتینی کی کم بو بیتو که وش حکاری خوی هیا که ممکن لمجالی برنامه که من خارج بید بلام من لسرو بردی لگرما و گرمی شورشی جینا خری کن باس لن بابا تحکیل که کماری اسلامی به طیبتی لمنگی بهمن دا خری کی خو تیار کردن و آمد سازی بو سال و گرمی حتن سرکاری کماری اسلامی لو برد دو خدا بخوش من ازانین همو سال کماری اسلامی به همو توانی خوی و تلاشی کدو که لروی تبلیغاتی و لروی برحال امکانات که لاختیار یا میدیا و تلفزیون و هیزهایی که بسیج و به همو امکانات که لبردسیه تلاشی کرو که او بونا که بونه که حتی سرکاری خویتی و حکومتی کماری اسلامی ریز لبکلی دوانی شانی بدا که هر سالش گرمایکی و برحال گروتینکی و پیشوازیکی و استقبال لو ججده زورتره که جوازی امسال وقت عرضم کردی لهاو تایم لگل شورش جینا لشرایط که خلکی ایران به توامان نارازین و لحکومت براون لطولی سیچوار مانگی رابردوا به همو شیویک به دستی خالی لمیدانی خباتا بو لدجی ام حکومتا سرکوت کراون شهیدیان داوا قربانیان داوا خساری گیانی و مالیان لیکوتوتوا لوها شرایط که ممکنه با توجه با روجانه که ایبینین که کماری اسلامی هزینه های کلان و تلاشکه که للایک و بلیک شورشکه خوتوتا و للایکی جو بلی برحال مشروعیتی کماری اسلامی و حکومتکی هشتا هر ماوه بلام او نارزایت یعنی که جنابی جد آماجد پیدا روژانه لگوشو کناری شارو شاروشککانی ایران و امدهی بینین نشان لو نفرت پنخواد و خلق داده که روزانه بشه وی که بردوام ایم دی بینین که جوانان و لاوانی انقلابی خلکی کردستان و بگشتی خلکی ایران لدجی کماری اسلامی لدجی او بنر و برحال هلواسین و تبلیغات و بسوتاندنی نمادهای حکومتی و بسوتاندن و آگردانی بنرهای کماری اسلامی نشانیان داوه که نفرتی که انهی لکماری اسلامی و لو دام و دزگاه و لو همو تبلیغاتش که ای کد یک چیز که بخبه مایا بینی و معنی لو روژانه که ای بینی هیز سرکوت کرکان به طیبتی
لە زۆرێک لە شارەکان ئەو بنەرە تەبلیغات یعنی کە دانراون بۆ ڕۆژی ساڵوەگەڕی کۆماری ئیسلامی پاسەوانی بۆ داناون نگاوانی بۆ داناون ئەوە بله نیشان لەوە دەکات خەڵک لە کۆڵان و لە کوچە و لە شەقامی ئێرانە کەماکان شۆڕشەکە هەر بەردەوامە و خەڵک بە هەموو شێوەیەک نفرەتی خۆیان لە دژی دام و دەستگەهای حکوومەتی کۆماری ئیسلامی نیشانە دەن. بله سپاس بۆیەوە هەر وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد لە ساڵوەگەڕی هاتنە سەرکاری کۆماری ئیسلامی هەموو ساڵێک ئەو ڕژیمە هەوڵ دەدات چ لە ڕێگەی میدیاییەوە بێ چ لە ڕێگەی بەزۆرهێنانە مەیدانی خەڵکەوە بێ وان نیشان بدا کە ئەو خەڵکە وابەستەن و لەگەڵ ئەو حکوومەتە و لەگەڵ ئەو نیزامن بەڵام هەر وەکو جەناب تو بینەرانی ئازیزیش ئاگادارن ئەم ساڵ بڵێن دەیەی فەجری ئەمساڵ زۆر زۆر کەم ڕەنگتر بوو و هەتاکو ئێستاش بەشداری خەڵک لە خۆپێشاندان و مەسەڵەن ڕێپێوانەکاندا بۆ پشتیوانی لە کۆماری ئیسلامی زۆر کەم ڕەنگ بووە تا ڕادەیە کە توانین بڵێین ڕەنگێکی وای نەبووە ئەویش نیشان لەوەدا کە خەڵکی ئێران بە هەموو پێکاتەکانیەوە لەگەڵ کۆماری ئیسلامی نەماون کاک ڕەفیق زۆر سپاس بابەتێکی دیکە کە جێگەی سەرنجە و یەکێک لە مژارەکانی بەرنامەکەمانە ئەوەیە کە هێزە سەرکوتکەرەکانی کۆماری ئیسلامی لە ماوەی ڕابردوودا بە شێوەیەکی بەربڵاو زۆر تەقەیان لە خەڵک کرد و بەشێک لە هاوڵاتیان بەهۆی بەرکەوتنی ساچمەی چەکەکانی ئەوانەوە چاویان یان بریندار بوو یان لەدەستیاندا و لەنێو ئەو ڕێژەیەشدا بەشێکی بەرچاویان ژن و منداڵیشی تێدا دەبینرێت ڕێکخراوی مافی مرۆڤی ئێران لەم بارەوە ڕاپۆرتێکی بڵاو کردووەتەوە و باسی لەوە کردووە کە ئەو شێوازی تەقەکردن و شێوازی بریندارکردنی هاوڵاتیان کە زیاتر بۆ چاویان هەڵدەگەڕێتەوە بە شێوەیەکی سیستەماتیک و ئامانجدار بووە پێم خۆشە بزانین ڕای ئێوە لەم بارەوە چۆنە و یا ئەسڵەن بۆچی کۆماری ئیسلامی هەوڵ دەدات بە شێوەیەکی سیستەماتیک چاوی هاوڵاتیان بریندار بکات بەڵێ بە تایبەتی ئەگەر بگەڕینەوە بۆ تۆزە دواتر بۆ سەرەتای دەستپێکی شۆڕشی ژینا کۆماری ئیسلامی بەرخوردی هێزەکانی سەرکوتکەری لە مەناتقی مختلفی ئێرانە متەفاوت بوو حەقیقەتەن نبی بیزانین ئەو جۆرەی بۆ نمونە لە بەلوچستان دەستی کردەوە یا لە کوردستان دەستی کردەوە ممکنە جیاوازی بێ بەنسبەت مەناتقی ترەوە کە دەوش بۆ خۆی هۆکاری خۆی هەیە مەسەڵەن بۆ نمونە لە شاری وەکو جوانڕۆ کە هەموومان نەزانین ئەو فیشەک و گولدانەی کە بەکاری هێنا موادی کیمیایی پێوە بوو ئەو نارنجەکە دەستیانەی کە بەکاری هێنا لە دژی خەڵکەکە نارنجەکایەکی سەمی بوون موادی سەمی تێکەڵ کردبوو کە ممکنە بەو ڕێژەیە لە شارە گەورەکان بە تایبەتی لە شارە کاران و ئاوا بەو حەجمە بەرخۆردی نەکردبێت ئەوش بوت وەک عارزم کرد دەلایلی خۆی هەیە و ممکنە ئەوەش خارجمان کە لە بەحسەکە یان ممکنە کاتەکە کەم بێ بۆ ئەو بەحسە بەڵام بە هەر سوورەت لە بەعزێ لە من ئەوەندەم بەرچاو کەوت بێت و باتەوەجو بە تایبەتی کە ئێسەیش دکتر و بەرحاڵ متەخەسسینی ئەو بارە خەریکن لێدوانەدەن لەو بارەوە خەریکن باس لەواکەن کە دیوی شاراوەکەی خەریکن نیشانەدەن بە نەتایجی گەگەین من پێم وایە کۆماری ئیسلامی بە چەند دەلیل ئەو کارەیە کرد یەکیان ئەوەیە کە ئەگەر لە تیری ساچمەیی ئیستیفادەکات لە بەدەنی بەشەر زۆرێک لەو بریندارانە لە ماوەی چەند ڕۆژێکی کەمدا دووبارە پەیوەستە بوونەوە بە شۆڕشەکە یانێ بۆ نمونە ئەگەر لە شوێنێکی حەساسی نەداها ممکن بوو برینەکەی زۆر زوو ساڕێژ ببوات و دووبارە بەهاتە هاتە و چۆن ئەوانە نمونەهایەکی یەکجار زۆری بینیوە بۆیە ستراتیژی تاکتیکی خۆی گۆڕی لەم بارەوە ڕاستە یعنی حەساسی و لە مەناتقی جەستەی حەساسی بەشەریدا بێت بۆ نمونە لە چاویدا لە بەعز شوێنیدا کە یەک وەکو وتم ئیتر ساڕێژ بوونەکەی ئاستا ئاسان نییە دووهەمی ژیانەوەیە کە مراجعەکەن بە بیمارستانەکە خۆشتر خۆتان دەزانن خەڵکی کوردستان و خەڵکی ئێرانیش ئەزانن کە زۆرێک زۆری هەرە زۆری بریندارەکانی شۆڕشی ژینە مراجعەیان ناکرد بە بیمارستانەکە بەرحال لە ماڵەکان تیمارەکران یا بەرحال لە مەکانهایە کە خەڵک بۆ خۆی تیمارە کرد بۆیە ئەمە وای کرد بۆ کە ڕژیم لە زانیاری کەم بکاتەوە تەلاشی کرد کە بەم شکڵە لە بەرخورد بە معتەرزین هەوڵ بدا کە کەسانێک کە لە شوێنهای حەساسیان بدا
بۆ ئەوەی هیچ چارەیەکیان نەمێنێت و مراجعەکەن بە بیمارستانەکان کە نمونەکانشمان بینیوە بە تایبەتی لە وەکو خۆتانش ئاماژەتان پێکرد لە چاویانداوە لە منداڵیانداوە لە ژنیانداوە کە حەقیقەتیشی هەر وایە بە شێوەیەکی سیستەماتیک کاری لەسەرەوە کردووە ئەو ڕۆژانەش کە ئەزانین پاساوی بۆ دێنێتەوە دەوڵەت خەریکە لە ئیتلاعی بە تایبەتی هێزەکانی هێزە ئەمنیەتیەکانی خۆیان باس دەواکا کە ئێمە تیژیمان نیشان نەداوە ئەوە دەلالەت لەوادا کە بە تایبەتی مەجامەعی نێونەتەوەیی و ڕێکخراوەهای مافی مرۆڤی دنیا هاتوونە سەر پشت قەزیەکەەوە خەریکن یەواش یەواش مەسەلەی ئێران زقەکەنەوە و بەدواداچوونەکەن بۆ ئەو کەیسانە بۆیە تەبیعەتی کۆماری ئیسلامی هەمیشە وایە کە خۆی ئەشارێتەوە و حاشا لەو بەرخوردی خۆیەکە بەڵام ئەوەی مەعلومە کە بە توندترین شێوە بە شێوەیەکی سیستماتیک هەموو جۆرە چەکێکی تاقی کردەوە لە دژی موعتەرەزین بە تایبەتی لە کۆمەڵێک لە مەناتقا چەکی دژە جەمعی بەکارهێنا و چەکی قورسی بەکارهێنا گولەی جەنگی بەکارهێنا کە هەموو ئەوانە نمونەکانی مەوجودن بە تایبەتی تریش کە مەسئلەی لە چاودانی کچان و کوڕانی موعتەرەزی ئێرانی کە ئێستا لەم ڕۆژانە زۆرتر بۆڵ کردووە کراوەتەوە ئەوانە نمونەهایەکی زۆر زۆر بارزن کە من پێم وایە ڕێژەی بریندارەکان و ڕێژەی ئاسیب دیدەکانی شۆڕشی ژینە زۆر زۆر لەوەی زۆرترێکە کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و تەنانەت ڕێکخراوەهای مافی مرۆڤیش باسی ئەکەن کە دەلایلەکەی دەلایلێکی ئەمنیەتی بە نەزەر من بەڵێ سپاس بۆ ئێوە هەر لەم بارەوە کە ئاماژەتان کرد بە چاوشەکردنەکانی کۆماری ئیسلامی لە نسبەت تەقەکردن لە خەڵک ئەم راپۆرتەی ڕێکخراوی مافی مرۆڤی ئێران دوای ئەوە بڵاو بووە کە حەسەن کەرەمی فەرماندەی یەگانی تایبەتی هێزە ئینتیزامیەکانی کۆماری ئیسلامی باسی لەوە کرد بوو کە ئێمە تەقەمان لە خەڵک نەکردووە و ئەگەر تەقەکردنێک بوو بێت بە شێوەیەك و باستێکی بەو ڕێژەیە نەبووە بەڵام هەر وەکو خەڵک ئاگادارن وەکو هەموو لایەک ئاگادارن کۆماری ئیسلامی دەست لە سەرکوت و کوشتن و بریندارکردنی خەڵک هەڵ ناگرێت و هەڵی نەگرتووە ڕێژەیەکی زۆر زۆر لە خەڵکمان بینیوە بە ڕۆژانە ئەگەر سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین بەبەردەوامی دەبینین کە کچ کوڕ ژن پیاو لاو بە تەقەی هێزەکانی ڕژیم بریندار بوون و تا ئێستاش چارەسەر نەبوونە کاک ڕەفیق زۆر سپاس بە بچینە سەر بابەتەکەی دیکەمان ڕێکخراوی گومان کە وەکو لە سەرەتاوە ئاماژەم پێکرد ڕاپرسیەکی لە خەڵکی ئێران کردووە بۆ مانەوە و نەمانەوەی کۆماری ئیسلامی لە وەڵامی ڕاپرسیەکەدا 81% خەڵک باسیان لەوە کردووە کە کۆماری ئیسلامی نەمێنێتەوە و دژایەتی خۆیان لەگەڵ ئەم ڕژیمە دەربڕیوە پرسیارەکەم ئەوەیە بۆچی 80% زیاتری خەڵکی ئێران بە ڕاشکاوانە دەڵێن نەمان بۆ کۆماری ئیسلامی ئەمە لە حاڵێکایەکە لە ماوەی دو ساڵ سێ ساڵ چوار ساڵی ڕابردوشدا چەند ساڵی ڕابردوشدا لە ئێراندا خۆپیشاندان بووە ناڕەزایەتی بووە و هاتنە مەیدانی خەڵک بووە ئەگەر ساڵانی پێشوو بە چەندین دەرسەد خەڵک لەگەڵ کۆماری ئیسلامی نەبوون ئەم ڕاپرسیە دەری خستووە کە لە 180 زیاتری خەڵک نانەوێت کۆماری ئیسلامی بمێنێتەوە پێم خۆشە لێکدانەوەی خۆتان لەم بارەوە باس بکەن و جیا لەوەش بچین سەر بابەتی خەباتی مەدەنی کە دڵنیام کاریگەریەکی زۆری هەبووە لەوەی کە خەڵک بەڕۆژ ببنەوە و بەو ڕێژەیە بگات کە لە 180 خەڵک بە ڕاشکاوانە بەڵێن کۆماری ئیسلامیمان ناوێت بەڵێ بێگومان بەبێ ئەو ڕاپرسیەش دەتوانین قاتعانە باس لەوە بکرگێت کە زۆرینەی هەرە زۆری خەڵکی ئێران ناڕازین لەو دەسەڵاتە و بە شێوەهای مختلفی لە ساڵانی ڕابردووە بە تایبەتی تریش لە تولی سێ چوار مانگی ڕابردووە ئەوەیان نیشاندا کە ڕێژەی ئەو ڕێژە ممکنە کە ئەوەی کە جەنابت باسیەکەی من پێم وایە لەوە زۆرتریژە کە نەفرەتێک و ناڕەزایەتی لە دژی ئەم حاکم و ئەم حاکمیەتە و ئەم نەزامە وجودی هەیە کە پێم وایە بەلحاظ ڕێژەیە و زۆرترێکە بەڵام ئێستا سەردەمی تەکنۆلۆژیا و بەرحاڵ ئەم ماڵپەڕە جیهانیانە وجودی هەیە ممکنە خەڵک ئاشکراتر کە بەیانی خۆیان بکەن کە وانەموت کەن کە دژیان بەرحاڵ نیشانی بدەن کە کۆماری ئیسلامییان ناوێت و دژی بەرحاڵ ئەو دەسەڵاتن با ئەوەشتان لە پەرانتزێکە عارز بکەم ئەو جێگایەی کە پێم خۆش بوو بەرحاڵ لەو پرسیارە ئەو ناکرد ئاماژە بەوە نەکەین ئەو جێگایەی کە مەربوتە بە کوردستان
بەڕای من متفاوتە. کوردستان بۆ خۆمان ئەزانی بە لحاظی تاریخیەوە لە دوازدەی فەروەردینی 1358 لە ڕفراندومێک کە بەرگوزار بوو لە سەرتاسەری ئێرانە، خەڵکی کوردستان هتل لە سەدە لە 90 لە سەدی خەڵکی کوردستان دەنگی نایی گەوریان بە کۆماری ئیسلامیدا. من پێم وایە ئێستاش ڕفراندومێک لە کوردستان بکرگێتەوە قەتعەن لە سەدە سەد خەڵکی کوردستان ئەو کۆماری ئیسلامیان ناوێت. بەڵام بە نسبەت غەیرە کوردستانەوە سەرتاسەری ئێرانەوە ممکنە متفاوت بێت. لە سەرەتاوە بەرحاڵ تووشی فریو بوون بە ئەحزابی چەپ و ڕاستیەوە، تووشی تەوهمات بوون و خەڵکە عادیەکەیشی لە ژێر دروشمی ئیسلام و لە ژێر دروشمی بریقەداری دەسەڵاتی تازە حاکمانی بە دەسەڵات گەیشتووی ئێرانە ممکنە تووشی ئەو تەوهماتەوە حەقیقەتەن فریویان خوارد. بەڵام ئەوە بە تەدریج گۆڕا بە تایبەتی دوای شەڕی عێراق و ئێران، کە ئێران خەڵکی ئێران هاتنەوە بە خۆیانە، زانیان کە ئیتر یەواش یەواش بەرەبەرە ئەم دەسەڵاتە دەسەڵاتێکی دیکتاتورە توتالێترە و ناتوانێت بەرحەڵ حاکمیەتی ئێران بکات. نیشانیاندا اعترازاتیان کرد، بەڵام ئیتر کۆماری ئیسلامی ژەزانین هەمیشە لە دەرفەتوو و هەمیشە بە تەوتەعە و هەمیشە بە شێوەهایی مختلف تەلاشی کردووە کە دەنگی ناڕازگیانی ئێرانی لەگەڵ خۆی ڕابگرێت. ماوەیەک بە ڕێفۆرم خوازی ئێرانی، ماوەیەک بەرحاڵ بە شانوی انتخابات و بە هەر شکلێک توانیوێتی کە بەرحاڵ ئەوە جۆرێک کەشدار و مەریز تا ئێستا ڕابگرێت. بەڵام دەستپێکی شۆڕشی ژینا و لە سەردەمی ئەمڕۆە بە عەقیدەی من خەڵکی ئێران بە گشتی لە کۆماری ئیسلامی براون، کۆماری ئیسلامی مەشروعیەتی خۆی لەدەستداوە و ئەوەی کورد دەڵێت ئەوەی باسی دەکەن فروپاشی کە فقط ماوەتەوەی کە بە تەوە معنا لە یەک هەڵپسر حتا لە نێو خودی نەزامیژا، لە نێو دەسەڵاتدارانی خودی نەزامیژا تووشی کێشە بوون. هەر بوو نمونە ئەو ڕۆکە ئەمڕۆ مساحەباکەین موسەوی ئەتلاعێکی داوە خەریکە باس لە عبور لە کۆماری ئیسلامیەکە، ئەوە نیشان لەوادە کە زۆرینەی هەرە زۆری خەڵکی ئێران بە بەشێ لە بەدەنەی دەسەڵاتی کە حاکمیەتی کۆماری ئیسلامیش لەم دەسەڵاتە براون و مبارزات و تێکۆشانی ئەو ماوەی خەڵکی ئێرانیش زیاتر ئەوەی نیشاندا کە حەقیقەتەن ئەم کۆماری ئیسلامیە چیتر ناتوانێت ئیدامە بە ژیانی خۆیدا با تەوجو بەوەی کە هیچ کێشە و گرفتێکی خەڵکیشی حەل نەکردووە، با تەوجو بەوەی کە هیچ ڕێگایەکیش نەماوەتە بۆ ئەوەی کە جارێکی تر خەڵک فری و بدات بە هەڵبژاردن و بە ڕێفۆرم خوازی و بەوانە. من پێم وایە ئایندەیەک بۆ کۆماری ئیسلامی نەماوە و ئەوەی زۆرتری و زۆرتریش پێو پەیوەستە بێت خەڵکی ناڕازیە لە دژی کۆماری ئیسلامی. بەڵێ، سپاس وەیەوە. ڕۆژ بە ڕۆژش خەڵک ماهیەتی ڕاستەقینە و نێوەرۆکی ڕاستەقینەی کۆماری ئیسلامیان بۆ دەردەکەوێت، چ خەڵکی نێوخۆی ئێران و چ خەڵکی سەرانسەری دنیا. کاک ڕەفیقی حسین پەنایی، چالاکی سیاسی، سپاس بۆی کە لەگەڵمان بوون و سپاس بۆ زانیاریەکانتان. سپاس بۆ ئێوە و بۆ ئەو دەرفەتە بە مندا. هەربژین بە شادی. بینەرانی عزیز، سپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵ کورد کانال بوون. لەگەڵمان بمێننەوە بە زانیاری و لێکدانەوەی دیکەەوە دەینەوە خزمەتتان و لە ئەو ماوەیەدا دەی ڕێبەندان تاکو 22 ڕێبەندان کە بەدەیەی فەجر ناسراوە لەلایەن کۆماری ئیسلامیەوە و هەموو ساڵێک هەوڵ ئەدا ئەم دەیەیە بۆ ڕاگرتنی خۆی و بۆ زەخکردنەوەی هاتنە سەرکاری خۆی زەق بکاتەوە، بەرجەستەی بکاتەوە. ئەبینین کە خەڵک بە چ شێوازێک پشتیان لە کۆماری ئیسلامی کردووە و مەیدانەکانی کۆماری ئیسلامی لە ڕێپێوان بە نسبەت ئەم ڕۆژە خاڵی و چۆڵە. چالاکیەکان لەو ماوەیەدا زیاتر بوونە و خەڵک ناڕەزایەتی خۆیان لەگەڵ سیرکە حکوومەتیەکانی کۆماری ئیسلامی زیاتر دەرەبڕن. دیسان سپاس کە لەگەڵمان بوون. دەینەوە خزمەتتان بە بابەتی دیکەوە. تا دیداری دیکە. هەشەر.